ئێمە هەموو ساڵان نەریتی ساڵانەمانە ئەم فیستیڤاڵی نوێ دەکەینەوە. پێکات خواردنەکان حازر دەکەین، پێک هەموو کە خواردنە کوردەواریەکان. کۆمەڵێ خوشک هەڵدەستین بەو فیستیڤاڵێمە، خوشکەکی خوشکانە ئاگادار دەکەینەوە. چالاکێکی ئاوام لەو جۆرەمان هەیە. ئێمە قوڕاوی لێ دەنێین، خواردنە کوردەواریەکان بە تایبەتی خواردنە جیا جیا برژیوە، سۆرازە، دۆینە، پێک دێ لە مڕەبای تووی، مڕەبای گەڵاس، زەڵاتە، ئەو شتانە، برنج بە جەزەر، برنج بە چەوەندەر، پێکهاتووە لەو شتانە. ئامانجمانەوەیە نەریتێکی کوردەواریە لە بیرمان نەچێتەوە. ئێستا خواردنی ڕۆژانە هەر برنج و شلەیە، دەمانەوێت خەڵک ئاشنا کەین بەو خواردنە کوردەواریانە. ئێمە وەکو ئەنجومەنی خوشکان هەستاین بە سازدانی پێشەنگایەکی خواردن. من وەکو خۆم بەشدار بووم بە یاپراخی کوردی و دۆکڵێو. چەند خوشکێکی دەستڕەنگینیش لەم پێشەنگایەدا ئامادەیان تێدا بووە، چەند چێشت و نانێکی جوانیان تێدا حازر کردبوو، وەکو قوڕاو، وەکو برنج، وەکو دۆڵمە، وەکو گەنمەکوتا بە گۆشت، وەکو برنج بە شویر و چەند چێشتی کوردەواری و شیرینی ڕازاوەی تێدا ئامادە کرابوو. دەست و خامەیان هەر ڕەنگین بێ و خواردنێکی سەحیە، لە ڕووی سەحیشەوە زۆر سەحیترە لەو خواردنانەی کانی ئافرەتان هەوڵ دەدەن دەچن لە دەرەوە دەکڕن، یا بۆ منداڵەکانیان دەچن لە دەرەوە دەکڕن. بەڕاستیەوە خواردنێکی کولتوری و جوانە. هیوادارم خوشکان پابەند بن لە ماڵی خۆیان بەم چێشت حازرکردنە کولتوریانە. دەستخۆشی و ڕێز و سوپاسمان هەیە بۆ ئەنجومەنی خوشکانی ڕانیەی کۆمەڵی دادگەری کە هەستان بە کردنەوەی پێشانگایەکی خواردنە کوردەواریەکان، هەم نمایشکردنی خواردنە کوردەواریەکان بوو، هەمیش دیدەنێکی خوشکان و برایان بوو. لێرە خوشکانێکی زۆر تێیدا ئامادە بوون، دەستخۆشیمان بۆیان. هیوادارین شتی لەو جۆریان زیاتر و بەردەوامتر بێ. ئاشنابوونەوەیەکیشی جیلی تازەمانە بە خواردنە کوردەواریەکان و هاندانێکیشە بۆی خوشکان دەستڕەنگینی و کاربانیان زیاتر بکەن. دەستیان خۆش بێ، سوپاسیان دەکەین، ماندوو بوونە. ئەمڕۆ لە کەشێکی خۆشدا کە لەگەڵ ئەو خوشکانە بەشدار بووین لە ئەنجومەنی خوشکانی ئانیا، چەند چێشتێکی جیاوازمان حازر کرد و هێنامان پێشکەش بەو خوشک و برایانەمان کرد. وەکو نەریتێکی ساڵانە هەموو ساڵان ئەو فیستیڤاڵە دووبارە دەکەینەوە و من بۆ خۆم بە پڵاو شویت بەشداریم کردووە کە لە سینگ و شویت و برنج پێک دێ و ئەو خوشکانە دیکەش هەمویان هەریەکی بە شێوازێک بەشداریان کردووە لەو خواردنانە.